زانین سەرچاوەکانی فیتنەی شوبوهات کێن؟ کێ پەخشیەکە و کێ زیاتر گرنگی پێدا، کێ بڵاویەکاتەوە؟ یەکەم چین لە ناو ئینسانەکانە، ئەو کەسەی کە شوبهە تەبەنیەکە بریتە لە چینی تەواغیتەکان. تاغوتەکان بەگشتی حەزەکەن فیتنە لە ناو مسلمانانە هەبێ. تاغوتیش وازحە، ئەزانن کێ، ئەزان بۆنەمان باس کردووە، هەمووتانی ناسن. طاغوت سێ جۆرە، هەموو جارێ باسمان کردو. ئیمامی ابن قەیمی جەوزی کە تعریفێکە فەرمێ: هو كل ما تجاوز به العبد من معبود أو متبوع أو مطاع. بریتیە لە هەر شتێک کە ئینسان لە سنووری خۆی ئەیباتە دەرەوە، یاخود لە عیبادەتە ئەیپەرستێ جگە لە خوای پەروەردگار، یاخود لە تاعەتە گوێڕایەڵیەکە جگە لە خوای پەروەردگار و جگە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یاخود لە ئیتیباع شوێن یەکەوێ و واز لە شوێنکەوتنی پێغەمبەر صلی الله علیه وسلم. جا تاغوتێکیان دژی لا اله الا الله کە تاغوتی عیبادەتە و هەڵیەوەشێنێتەوە. تاغوتێکیشیان دژی محمد رسول الله کە تاغوتی ئیتیباع و قیادەتە ئەو محمد رسول الله هەڵەوەشێنێتەوە. تاغوتێکیشیان دژی هەردووکێتی، دژی لا اله الا الله محمد رسول الله کە تاغوتی حکم و طاعەتە. واضحە؟ جا ئەم تاغوتانە لەبەرەوەی بەردەوام بەهێز و بە زەخت و بە زۆر دەسەگرن بەسەر خەڵکیە، حەز ئەکەن کەسانێک هەبێ بەردەوام شوبهە بڵاو کاتەوە لە ناو خەڵکیە. بۆیە پشگیری ئەو جۆرە کەساناکەن و یارمەتیانەیەن و هەلیان بۆ ڕەخسێنن بە هەموو شێوەیە لە ناو خەڵکیە گومان بڵاو کەنەوە. ئەمەش لە کێوە سەرچاوی گرتووە؟ لە فیرعەونەوە. فیرعەون کابرایەک بوو خەڵکی هەبوو کە گومان بڵاو کاتەوە لە ناو خەڵکیە. هەر موسا هاو بۆ لای داوای کرد بۆ لای تەوحید و یەکخواپەرستی، ئەوە بوو داوای بەڵگەی لە موسا کرد. موسا بەڵگەکانی هەمووی پیشاندا و معجزەکانی پیشاندا. دواترە فەرمێ: قال الملأ من قوم فرعون إن هذا لساحر عليم. یەکسەر یەکێ لە بەردەسەکانی فرعون، لە کۆیلەکان، وتی: ئەی فرعون، ئەمە درۆکە، ئەمە ساحرە، ئەمە ساحرە. یەکسەر گومانێکی لەسەر کێ دروست کرد؟ لەسەر موسا عليه السلام. وبو دوایی وتی: ابعث في المدائن حاشرين يأتوك بكل ساحر عليم. ئەو سحرەکە تۆش بڕۆ بگەڕێ بەناو وڵاتە، هەرچی ساحرە کۆی بکەرەوە، هەرچی ساحری شارەزای کۆی بکەرەوە. طبعا میسریش لەو سەردەمەیە بەهێزترین دەوڵەت بوو لە سحرە. ئەڵێن هەموو ماڵە ساحرێکی تیا بووە، ساحرێکی بچکۆلەی تیا بووە، بەڵام بەگشتی هەموو منطقەیەک و عایدی ساحرێکی گەورە بوو، وەکو چۆن ڕۆژگارێک بووە بابل و منطقەی واسط و ئەو ناوەش وا بووە، چونکە بەدەست جوولەکەوە بوو. جا بە جوولەکە سحری خۆشەویست. ئەوە بوو پێشنیاریان کرد بۆی گومان بخەنە سەر داوەکەی موسا کە ئەمە ساحیر. ئەوە بخوای پەروەردگار گومانەکەی ڕەوانەوە لە ناوی بردن. جا بۆیە ئەمە بەردەوام ئەم فیرعەونانە ساحیریانەوێ. ئیتر ساحیر یاخود بۆ شێواندنی عەقڵی خەڵکەکە. ئێستا ساحیرەکانی فرعون بۆچی بوو؟ بۆ شێواندنی عەقڵی خەڵکەکە بوو. سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. سحریان لە چاوی خەڵکی کرد و عەقڵیان شێواندن. جاری واژێ و تاغوتە ساحیری هەیە لەو ساحیرانەی کە حەقەکە ئەشێوێنێ، کامیان زیاتر بە وتار و بە قەڵەم و بە زوبان و بەواکرێ، کە ئەمەش عینن شت فرعونەکانی ئەم سەردەمە زۆرترین لەو ساحیرانیان هەیە. هەر یەکێتی ساحیران هەیە، اعتیادی هەمویان ناوێکی تریان لێناوە و وەکو ساحیرەکانی فرعون. فرعون هەرچی ئەڵێ ببێ، ئەوانی ئەڵێن شارعی خوا ئەڵێ ئەبێ ئەوە ببێ. خۆ ناڵێن ئێمەی ساحیرەکان واڵێن، کەوتی نەبێ ئەڵێن شارعی خوا ئەڵێ نەبێ. دەی خۆی شەرعی خواش نییە، شەرعی فرعون، چونکە فرعون یەکەم کەس بوو ئەیو قسە قسەی منە، ما أريكم إلا ما أرى. هەرچی هەیە دیدگای منە، دیدگای ئێوە ناخوا، تێڕوانینی ئێوە بۆ شتەکان هەمووی غەڵەتە، بەزی خۆم ڕاست، من چی متوە هەرە بێەوە بێ. باشە، ئەمە تاغوتەکان کە یەکەم کەسن پەرادەن بە شوبهات لەناو خەڵکیا بۆ ئەوەی سەیتەڕە بکەن بەسەر خەڵکەکەیان، چونکە خەڵکەکەیان سەر لێ شێوان، بێ ئاگایان کرد لە دین و لە دنیا و لە هەموو شتی تر، وەختە بە ئاسانی توان با بڵێین سەیتەرەی بەسەرا بکەن. و جۆرێکی تر لە شوبهات کە عین شدەویش هەر تاغوتەکان بڵاویەکەنەوە، شوبهەی شەهەواتە. فرعون هەردووکی بڵاوە کردەوە. شوبهەی شەهەواتیش چییە؟ يقتل أبناءهم یا يذبح أبناءهم، مناڵەکانیان بەکوشتەیە، ويستحيي نساءهم، ژنەکانیشیان بەکارێنێ بۆ چێژەکانی خۆی. وەکو ئەمڕۆی خۆمان ڕۆڵەکان ئەکرێن بە چەکدار و بە کوشتە درێن لە پێناوی هیچە. شەڕی دوو حیزب، 40,000 بە کوشتیانێن، ژنەکانیشەکەن بە ڕاقیسە و کچە مۆدێل و بەناو هونەرمەند و ئەیان هێنن چێژیان لێبین. فرعونیش هەر وایە کرد، يقتل أبناءهم ويستحيي نساءهم. بەزەو بۆچی مناڵەکانیان یەکوژنە؟ وەک مڵکەکەی خۆی لەدەست بچێت. ئەمانش بە هەمان شێوە بۆ ئەوەکەن، هەمووی لەسەر مڵکە، هەمووی لەسەر پارەیە و لەسەر گومرگە و لەسەر نەوتە و لەسەر. بۆیە ئەوانەی کە خوای پەروەردگار باسی کردووە لە قورئانا لەو چیرۆکانە کە ئەفەرمێ فاقصص القصص لعلهم يتفکرون ئەم چیرۆکە قورئانیانە بگێڕنەوە با خەڵک پەندی لێ وەرگرن چونکە هەر ئەوەیە دووبارە ئەبێتەوە بەڵام ئەوەیە جلوبەرگەکەی جیاوازە گنا ناوەڕۆکەکەی هەرەوە ڕووکەشەکەی جیایە.